ئەڕوا بەسەر نووکی شمشێرەوە. ئەڵێن ئەگەر شمشێر نەبێ ئەوا حەق وا لە ژێرەوە. کام لەو کارە هونەریانە بوو ناسر حەسەنی ناساند؟ باشە باسی نەکەی دوو مانگ تر وەرەوە. دوو لە هاوڕێکانت شەهید دەبن. تو بۆچی بەرهەمەکانی ئێستا کە بەرهەم دێن بۆچی نامینێتەوە لە نێو خەڵکدا؟ سەبەبەکانی زۆرن یانی تەماشام کرد کوڕێک دانیشتووە شکلی یانی جیاوازە لەگەل شکلەکانی دیکە. دەتگەڕێنێتەوە بۆ چ سەردەمێک؟ پڕۆگرامی چیڕۆکی من چوارشەممە کاتژمێر نۆ.